ئای لۆت نەمام و لۆت نەمام لۆت نەمایمە پەرچەم شێ بەرچێ خۆی هەڵدەوەشان نام دەزانی دەستەشێ. ئای لۆت نەمام و لۆت نەمام لۆت نەمایمە پەرچەم شێ دەستێ خۆی هەڵدەوەشان نام دەزانی دەستەشێ. ئای لە من و ئای لە شێ ئای لە لەنجەی مەلەشێ مەلەک وەک مانجی چاردەی کلی لە چاوان دەچێ. عالەمی شەیدا کردیا دەستینا لە کەلەشێ لەبەر سەر کوڵمەی دەبرم لێی دێ بۆنی مێخەشێ لێی دێ بۆنی مێخەشێ. لۆت نەمام لە ئاقاری لۆت نەمام کچە لۆت نەمام لۆت نەمام لە ئاقاری سەری کوڵمەی دوو خەتە وەک دوشتە و چاوەزاری دێڵم بۆ کاکە ڕەنجی بەڕحی بابە قەتاری لە خودای دەکەم تەماما عمری بێتە سەد ساری عمری بێتە سەد ساری. ئای نەوای دەردم خازادا دڵم بە زوانی تۆ شادا گرتم دوجارم ماس کرد هاواری دەکردادا ئەگەر ئەو کچە شیرینە ئەمنی لە تاو فەرهادا تازە تا ڕۆژێ دەبرم ئەو چاو جوانم لە یادا بە نیگای چاوت مەستم بەبێ شەراب و بادا دەترسێم لە یەکمان کەن دنیایەکی فەسادە بە شادی کاکە ڕەنجی پیرۆز بێ ئەو ساڵیادا ئەم ڕەنجەم خۆش دەوێ سەربەرز بێ لە دنیادا دڵ خۆش بێ لە دنیادا. لە گیانم ڕابی دەزانم بۆ من نابی دوو دەوڵەتی پەیوەست کرد تورک و ڕۆم و وەهابی ئەو دەیەی لە من چۆڵ کرد بارگەکەی تێک ناڕابی بەسەر نەشتێ بەبانە قیمەتی تەواو ناوی دێڵم بۆ کاکە ڕەنجی وجودی بێ بەڵاوی دێڵم بۆ کاکە ڕەنجی وجودی بێ بەڵاوی لە پێغەمبەرم تەڵەب یاخوا لە داکی نەمری ئەوەر شاد بێ بۆ داکی و خوایە شاد بێ بۆ مایە ئاوێ.